باشە part ی دووەم کە بریتە لە DML. DML چییە؟ چونکە لە part ی پێشووترا باسی DDL مان کرد. ئەم part ە بریتە لە DML. DML واتە Data Manipulation Language. DML هەمیشە ئیش ئەکات لەسەر داتای ناو table ەکان، نەک لەسەر structure ی table یان لەسەر structure ی database ەکە. DML وتمان ئیش ئەکات لەسەر دروستکردنی table و دروستکردنی database و دروستکردنی field ەکان و سڕینەوەی table ەکان، واتە لەسەر structure ەکە ئیشی کرد. DML ئیشەکە لەسەر ئەو داتایانی کە لە ناو table ەکانە داخلەکەین. ئایا ئێمە داتا داخلەکەین، داتا ئەسڕینەوە یان گۆڕانکاری لە داتایە دەکەین؟ واتە سێ حاڵەتە. ئەڵێن کۆدەکان یان command ەکانی DML Data Manipulation Language پەیوەندیان بە چیوە هەیە؟ insert ی record tuples یان ئەمە بکە بە records یان delete. باشە بۆ شێوەیە یان گۆڕانکاری کردن modify. باشە modify واتە ئەمە ئەو سێ بەشە ئاگرێتوانێ. باش طبعا table ئەبێ هەبێت تاوکو ئێمە چی بکەین؟ بتوانین insert بکەین، update بکەین یان delete بکەین. باشە و هەمیشە ئێمە ئەتوانین چەند لێ کاتە چەند record ێ داغڵکەین بە کۆد، یان لێ کاتە چەند record ێ بسڕینەوە یان چەند record ێک دەستکاری بکەین. باشە ئەمانە هەمووی پەیوەندیان هەیە بە کۆدەکانی DML. یەکەم شت کە بریتە لە زیادکردنی record یان داغڵکردنی داتا بۆ ناو table ەکەمان یان دروستکردنی row یەکی تازە لە table ەکەمانە. چی بەکارێنین؟ insert. insert into. insert into واتە داغڵکردن بۆ ناو شتێک، ها بۆ ناو شتێک table ێک. باش چکە ئێمە باسی table ەکەین کە داتای تیا داغڵەکەین. کاتانین چی؟ insert statement بەکارێندرێت بۆ داغڵکردنی یان زیادکردنی row یەک row یەک لە داتا، هاڵین row یەک لە داتا بۆ ناو table ەکەمان. باشە بریتە لە چی؟ لە زیادکردنی row یەک لە داتا بۆ ناو table ەکەمان. syntax ەکەی زۆر ئاسانە، وتمان ئەگەر capital ە بینی واتە syntax ە insert into space as insert space into ناوی table ەکە چییە؟ ئەنجا کانەیەک کەیتەوە. ئەی ئەو field انە چین کە لەو table ەیان؟ کانەکە داخیتەوە. ئەنجا ئەڵێ چی؟ values. values ئێسەکە و بیر ناچێ. values کانەیەک کەیتوانێ بەرامبەر column ی یەکەم چ داتای داغڵەکەی فاریزە، بەرامبەر column ی دوم چ داتای داغڵەکەی تا کۆتایی. طبعا بینە سەر example جوانتر دەرەکەوێ. بۆ نمونە table ەک مێ ناوی employees ە، ئەڵێم insert into employees. باش ناوی field ەکانی employee ID last name first name ە. جاڵم چی؟ values دە ئەندرسۆن لەگە سارا. کاتە ڕقم دە بۆ employee ID ەکەیە، ئەندرسن بۆ last name ەکەی، سارا بۆ first name ەکەی. کاتە من یەک row م لێرە داخل کردووە، یەک row، ئاگادار ماڵین یەک row مان داخل کردووە. بەڵام لەم example ەیە توانین ئێمە چەند row یەک پێکەوە داغڵکەین. چونکە گەر تۆ بۆ نمونە تێ چەند row یەک داغڵکەی، هەمیشە بێ ئەمە هەمیشە ئەمە بەس value ەکانی بگۆڕی، جارێک ترمە run کەیتەوە، جارێک ترمە run کەیتەوە. بەڵام ئەتوانین چەند row یەک داخڵ بکەین پێکەوە لە یەک کۆدا. هاڵێم چی؟ insert space into ناوی table ەکە employee ID last name first name بە فاریزە جیام کردێتەوە values دا ئەندرسن سارا فاریزە. کەواتە نەموتوە semicolon چونکە جارێک کۆتایی ناتوە. فاریزە یانزە جۆنسن دێلی کانەکەم داخستۆتەوە semicolon. کاتە semicolon ەکە کۆتایی هێنا بەچی؟ بە هەموو کۆدەکە. ئەمە هەمووی پێکەوە run ەکەین دوو row زیا ئەبێت بۆ چی؟ بۆ table ەکەم. دوو row زیا ئەبێ بۆ table ەکەم. ئەمە بە نسبەت چیانێ؟ insert ەوانێ. syntax ەکەی زۆر زۆر ئاسانە و بەکارهێنانیشی ئاسانە، تەنها چەند جارێک تەطبیقاتیەوە. باش لە DDL ئەگەر بیرتان بێ باسی چیم کرد؟ auto increment مان کرد. auto increment. باش ئێستا بۆ منە بۆ بیرێنانەوەی خۆتان ئەڵێن چی؟ create table person person ID integer identify یەک by یەک. وتم لە یەکەوە دەست پێکە یەک یەک زیاکە. وتم ئەگەر هەزارەوە دەست پێکە هەزار فاریزە یەک. primary key شم خسۆتە سەری فاریزە last name فاریزە first name integer. چۆن من داتا داخڵکەم بۆ ئەم table ە لە کاتێکە ئەم table ە primary key لەسەرە و auto number یشی لەسەرە؟ زۆر زۆر ئاسانە. ئەڵێن چی؟ insert فاریزە into فاریزە ناوی table ەکەم کەوانەیەکەکەمەوە field ی یەکەم لا ئەبم لە بەروی auto increment و پێویستم پێ نییە، لە بەروی خۆی خۆی بە شێوەیەکی ئۆتۆماتیکی داتامان بۆ داغڵ ئەکات. کەواتە field ی دووەم last name ە باشە مەفروزە بنووسین last name first name ئەتەمە ئەمەم پێچوانە کەرانێ first name last name و ئەی جیش ئەگەر بمێ داخلی کەمەی نووسمە گەر نەمەوێ ناینووسم لەبەرەوەی بۆ ئەتوانین بە بەتاڵی بەجێ بێڵین چکە بۆ not null م نەخسۆتە سەری value ەکانی چین؟ کاتە سێریکە بۆ person ID ەکە هیچ value ەکم نەنووسیوە لێرە شادە نیشانم نەکردو کاتە ناوی یەکەم و ناوی دووەم نووسم باشە لارس لەگەڵ ناوی دووەمیان کە مۆنسنە کاتە ئێستا چی جۆرە داتای داخڵەکە بۆ table ە وا دابنێ ئەم table ە تێت و خۆی ڕقم یەک داخڵەکە باشە ناوەکەی چییە؟ بۆ نمونە ناوەکە لێرە چی بوو لارس مۆنسن لارس مۆنسن باشە ئەوە داخڵەکە ئەنجا ئەگەر بێی record ێکی تریش داخڵکەی دیسانەوە هەر ناوی یەکەم و ناوی دووەم ئەنووسی تو خۆی ئەمە ئەنووسێ دووەکە داخڵەکە خۆی بۆ داخڵەکە بۆ لەبەری ئەزانێت تۆ کە table ەکە و دروست کردو auto increment ی یاوەتێ و لە کاتی داخڵکردنی داتاشە پێویست ناکات تۆ خۆت هیچ بنووسی خۆی داخڵەکە هاتەمە بۆ کات گەڕانەوە زۆر زۆر مهمە و کاتێکی شەمە بەکارێنم ئاگادار بە کە من پێویستم بە primary key ەکە نەبێت خۆمان داخڵیکین ئەگەر خۆمان پێویست بکات یان حاڵەتەکە وابێت خۆمان primary key ەکە پێناسە بکەین یان بینوسین ئەو کاتە نابێ auto increment ی بخەمە سەر باشە هەر primary key ەکە و تاڵ بەبێ identity ئەو کاتە لێرەیە ئەوێ بمان نووسیا person ID فاریزە ئەو کاتە لێرە شالە value ەکەیان خۆمان ID ەکەمە نووسی بۆ person ID ەکە باشە نینە سەر چی update update واتە چی واتە modify یان ئەتوانین بڵین change یان گۆڕانکاری کردن وەک چۆن table توانیمان دوای دروستکردن field ی تری بۆ زیاکەین گۆڕانکاری بکەین لە ناوی field ەکەیە data type بگۆڕین یان تەنانەت field یش بسڕینەوە دوای دروستکردنەکەشی لێرە شعینە شت وایە تۆ داتا و خسۆتە ناو table ەکە بە insert into بەڵام ئێستا ئەتوانم بە update چی بکەم ناوێکە spell ی غەڵەتای گۆڕم باشە هەر شتێکی تریان هەر value ێکی تر لە ناو table ەکە ئەتوانین بە update دەستکاری بکەین بیگۆڕین کەواتە update statement گۆڕانکاریەکە لە داتا لە ناو record ەکانە باشە داتا لە ناو record ەکانە ئەکرێ مەرج بەکاربێنین ئەکری بەبێ مەرج بێ بەڵام بێ مەرج مشکلەیە ئاگادار بە کێسە باسیەکەین چییە syntax ەکەی چۆن یاڵین update نای table ەکە تا update نای table ەکە دوایی یاڵین چی set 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 column نای column ەکە چییە؟ ئەو داتایە کە ئەتەوێ بیگۆڕی بیکەی بە چی؟ فاریزە ئەگەر دوو column ت لێ کاتا گۆڕانکاری بەسەراکەی ئەتوانی دوو column بەسەراکەی پاشان where ئەگەر هەمان بوو ئەتوانین بەکاری بێنین where condition باشە where condition ئەمە مەرجە مەرجە دانانی مەرجە لەسەر ئەو داتایانی کە من ئەمەوێ update ی لەسەر کەمەوە دانانی مەرجە لەسەر ئەو داتایانەی کە من ئەمەوێ update ی لەسەر کەمەوە. ئایا مەرجە هەموو جارێک where بەکاربێنین؟ نەخێر مەرج نییە، بەڵام ئەگەر بەکاریشی نێنین ئەکەوینە هەڵەوە. واتە حاڵەت کەوتووە و چ جۆرە داتایە تۆ ئەتەوێ update ی کەیتەوە کە ئێستا لە example ەکانە باسیەکەین. سێریکە باسی لێم example ەکەین. بۆ نمونە من نایەکم هەیە ناوی بۆ من employee ID ڕقم دەم هەیە باوا دابنین employee ID ڕقم دە ئەلێرەیە باشە ناوی چییە گریمان ناوی ئازاد salary ەکەی بۆ نمونە ملیۆنە دینارە position ەکەی بۆ نمونە manager ە باوا دابنین باشە ئەمە زۆر زۆر مهمە بۆ نمونە ئامانج ئەوە وێنە کوردستان بۆ نەمیان staff ە ئەم عقی بۆ ئەوانی تریش هەر توانین بڵین یەک شتەکە بۆ نمونە ئامانج ئازاد ئەحمەد کامران ئەمەش بۆ نمونە بۆ نمونە میستافە مستافە manager ە ئەو شێوێ باش چیەکەین وتوێتی ئەڵێ update ی employee م بۆ بکە کاوە هاو بۆچی بۆ table employee چکە لەواچێ من چەند table ی زیاترمە بێ ئەبێ پێی بڵێ ئەتەوێت چ table ێک update ەکەم وەڵێ چی گۆڕانکاریەکەم لە table employee ە باش چیەکەی ئەڵێ set لە دوای set ەوە ناوی column ەکەیەت last name کەواتە من دەستکاری field ی last name ەکەم یەکسانە بە جۆنسن ئەگەر ڕێک لێرە semicolon دابنەی where ەکە نەنووسی. ئەچێ چیەکە هەرچی ئەوانەی هەیە کە last name ە ئەمە هەموو یەکە بە جۆنسن هەموو یەکە بەم ناوە هەمووی ئاوای لەکە هەمووی ئاوا لەکە بۆ لەبەرەوەی پێم نەوتوە چە record ێک بگۆڕم باشە هیچ مەرجێکم بۆ دانەناوە بێ سەیری بکە بزانێ ئایا ڕقم مەبەسم ڕقم سیانزەیە مەبەسم ڕقم دوانزەیە باشە بەڵام ئێستا بۆیە ئەڵین ئەگەر مەرج بەکار نێنی واتە تۆ هەرچیەگە نووسیت هەمووی بێ بەوە ئێ ناش بێت ئەوە غەڵەتە چکە مەرج نییە تۆ لە case ی تایبەتیە حاڵەتەکان وای لێ هەمووی بکی بە یەک شت ئەژینە هەمیشە ئەبێ where بەکاربێنی بۆ نمونە لێرە وتومە چی لە کاتێکە مۆزەفی ڕقم دە چۆ ناوەکەی هەرچێک بوو بیکە بە جۆنسن کاتە بام چم مۆزەفی ڕقم دە خۆی last name ەکەی ئەحمەدە ئەچێ بەس ئەحمەد ئەکا بەچی بە جۆنسن کاتم بەس ئەمە ئاوالێکە واتە ئێستا من ئەگەر ئەمە run بکەم ئەچێ بەس ئەمە ئەچێ employee ID ڕقم دە ئەدۆزێتەوە سێری last name ەکەیەکە چکە من وتومە last name بۆم کە بە جۆنسن خۆی پێشتر چی بووە ئەحمەد بووە بۆ مەکا بە جۆنسن باشە بەو شێوەیە کەواتە ئەمە بەکە گۆڕینی چی بوو گۆڕانکاریکردن بوو لە داتای ناو table ەکە ئەمەی خوارە نووسیمە update employee set first name بۆ کە بە کایلی employee ID بۆ بکە بە 14 لە کاتێکا ناو ناوەکەی چی بێ جۆنسن بێ یە سەیری چیەکە ئەڵێ first name first name بۆ بکە بە کەیلی employee ID م بۆ بکە بە 14 where لە کاتێکا last name جۆنسنە باشە با بین بۆ last name بزانین کێ جۆنسنە ئەمە جۆنسنە باشە بۆ نمونە با ئەمە بکەین بە بۆ نمونەیکین بە محەممەد ئەوا بێ بۆ نمونە ئەڵێ چی بڕۆ ناوی یەکەم بۆ کە بە کەیلی employee ID ەکەیشم بۆ بکە بە ڕقم 14 ئەمە هەر خۆی چواردەیە بڕۆ ناوەکەیم بۆ بکە بەچی بە کێلی بەڵام کێ where last name جۆنسن کاتێ last name یەکسانێ بە جۆنسن ئەگەر ئەم where م بەکار نێنایە ئەچوو چیە کرد جارێ ئەچوو هەرچی ناو first name ە هەرچیشی تیا بواە هەموو یەکرد بە کێلی باشە دوای هاوچی بوو employee ID ش هەموو یەکرد بە چوار تاوانەمی کۆدە هەر run نابوو بۆ لەبەر employee ID primary key لەسەر دووبارە بوونەوە قوبڵ ناکە کاتەوە هەر لە error یایتی باشە کەواتە لێرەیە بۆ نمونە خۆی ئەمە وا دابنێ ئەمە هەژدە بوو ئێستا سەیریکە چی لێ چێ هەژدەکە ئەکا بە چواردە بۆ لەبەرین پێم وتو employee ID بکە بە چواردە first name م بۆ بکە بە کێلی first name یش ئەکا بە چی کێلی لە کاتێکا last name ەکەم جۆنسنە بۆیە کاتێک update ەکەی ئەچی سەیری condition ەکەکە ئەنجای update ەکە ئەکاتەوە باشە update ی employee م بۆ بکات لە کاتێکا last name جۆنسنە بڕۆ ناوی یەکەم بۆ کە بە کێلی employee ID ەکەیشم بۆ بکە بە 14 ئا بە فاریزە جەم کردو کاتە دوو field م گۆڕی لێکاتە دوو field باشە دوو field م گۆڕی ئەمە ئەم example ەم بەرۆڵێ چی ئەڵێ update staff set یەکسان بێ بە salary کەڕەتی یەک point سێ چی بۆکە لەبەروی where م بۆ بەکار نێنەوە کاتە ئەچێ هەموو salary یەکان salary یەکەی خۆی کەڕەتی یەک point سێگا کاتە وەکو وایە بێ چی بکەی هەلێرە هەمووی کەڕەتی یەک point سێگا جەبزانە نە چی دەرەچێ خۆی یەکسەر بۆ شێکە حسابەکەشە بۆ کا چەندێکە هەتا ئەگەر ئەمەی کەڕەتی یەک point سێ بکە گریمانە کاتە 1500 ئەمە ناکە ڕێکی کا بۆ نەبوو هەمووی لەبەری where م بۆ بەکارێنەوە باشە ئاگاداری بە ئەمە ئەڵێم چی ئەڵێ لە ساسیان بۆ زیاد بکە یەک point سیان بۆ زیاد بکە هاڵێ update ی staff where عفو set salary یەکسان بە salary کەڕەتی point سێ واتە salary ەکەی بڕۆ کەڕەت سەلە هەر salary ەکانی خۆیان کەڕەتی یەک point سێ بکە بە مەرجێکە ها where position ەکانیان manager بێ کاتە ئەم کۆدە لەگەڵ کۆدی خوارەوە فەرقی زۆر زۆر ئەمەی سەرڵێ هەر هەمووی ئەمەی خوارەوەڵێ چی ئەڵێ بەس ئەوانەی manager ن کاتە بەس شمولی کێەکە ئەو موچیان کە کەڕەت یەک point سێ کرێ بەس ئەم دوو ڕقەمە کەڕەت یەک point سێ کرێ باشە ئاگادار بە بەس ئەم دوانە لەبەری ئەو دوانە position ەکانیان manager ە ئەمانەی تر staff ن ئەگەر ئەمە staff وایە کاتە بە پێچوانەوە بەس ئەوانەی staff ە کەڕەت یەک point سێ بوو manager کەڕەت یەک point سێ نابوو لەبەرەوەی ئەم کۆدەی سەرەوە نەم where م تیا بەکارنێنەوە نەم وتووە manager بیان staff بێ وەک وایە بڵێ هەمووی بێ کەواتە ئەچێ هەر هەموویە گۆڕێتری لاقینەوە position و هیچ مەرجێکی لەبەری تۆ هیچ مەرجێکت تیا بەکارنێنەوە بابینە سەر شتێکی تر کە پێی دەوترێت delete ئەمە بکەن بە delete delete statement واتە سڕینەوە چۆن پێی بڵمە سڕیەوە هەموو drop. drop کە هەموو drop table ئەچوو داتاکەشی ئەسڕیەوە کاتە خۆی drop table دا سڕینەوەی داتای ناو table ەکانیشە هەر هەمووی بەڵام ئەگەر بێم بەس table ەکە داتاکان داتا بسڕمەوە ئایا هەموو داتاکانە یان داتایەکی دیاری کراوە ئەو کاتە بێت delete بەکاربێن چکە من table ەکە ئەمەیە بمێنێتەوە structure ەکەی بمێنێتەوە table ەکە نەسرێتەوە بەس دەستکاری سڕینەوەی داتا syntax دوو syntax مانێ بۆ سڕینەوە یەکەمیان ئەڵێ delete from table ئەگەر ئەمە run کەی بە بێ مەرج وەکو وایە ئەگەر یەک ملیۆن record هەبێ لەو table ە هەر یەک ملیۆن record ەکە بۆ ئەسڕێتەوە کەواتە ئێستا بڵێم چی ئەگەر لەم کۆدیا بڵێم delete from employees هەچی ئەمە هەموو ئەسڕێتەوە بەڵام سەیرەکەی table ەکە خۆی ماوە field ەکانیشی ماوە باشە ئەوەیە ئاگاداری ئەوە بە بەڵام ئەمە خەتەرە بەکارهێنانی باشە ئەمە یعنی لە کاتێکا بێ زۆر زۆر دڵنیابی ئینجام کۆدە تاقیکەیتەوانێ بۆ حاڵەتی کە تۆ داتا داغڵ کردو بە واقعی بەڵام ئەگەر مەرجم هەبێ بڵێم delete from table داتام بۆ بسڕۆ لەم table ە where وەک چۆن لە update ەکە where م بەکارێنە ئاینەشت where ژێریا بەکارێنینەوە باشە کاتە where دانانی مەرجە بۆچی بۆ ئەوەی بتوانم یەک record یان چەند record ێک لە table ەکەما بیسڕمەوە بەپێی ئەو مەرجەی کە من دامناوە باشە ئەمەش هەمان قسەیە کە لێرەڵێ تەنها و ڕوانە ئەسرێتوانێت کە مەرجەکانیان بەسرا تطبیقە بێ باشە مەرجەکانیان بەسرا تطبیقە بێ ئەگەر هیچ مەرجێک بەسەر table ەکە تطبیق نەبێ ئەوە هەموو row کانت ئەسڕێتەوە بێ ئاگاشت لەوە بێت واتە گەر ئەو مەرجە نەبوو ئەچێ row کانت هەمووی ئەسڕێتەوە delete ئەڵێ table ەکە ناسڕێتەوانێ ها delete ناچێت table ەکە بسڕێتەوە تەنها row کان ئەسڕێتەوە وەکوی ئێستا کە باسم کرد باش با بینە سەر چەند example ێ ئەگە بڵێم delete from employee star ئەمە ڕێک وەکو وایە ئاوم کرد ئەمەی بسڕ هیچ تیانە ئەمە کۆدێ بڕی هیچ مەرجێکم نییە بەڵام ئەگەر بڵین ئەگەر بڵین delete from employees where first name یەکسان بێ بە ئەحمد گریمان بادابنێمە ئەحمد نووسراوە کاتێ چێکە first name کامیان ئەحمەدە ئەمە ئەحمەدە کاتە ئەمە ئەسرێتەوە سێکەی row کەی سڕیەوە باشە ها تومانە first name ئەحمد بێ کاتە ئەحمد سڕایە چی سەیری ئەم field ەکە بۆ پێ تو مەرجەکە لەسەر first name ئەحمد نووسرا بۆ نمونە یەکسەر یە first name لەم ناوانە چی دۆزێت و ئەحمد چەند ئەحمد بێ سرەتەوە ئاگادار بە ئەگەر ئەمە دوو ئەحمد هەبێ ئاوە هەردوو ئەحمدەکە ئەسرێتەوە کاتە ئاوە هەردووش ئەسرێتەوە دوانی سڕیەوە باش ئەمێن ئەڵێ delete from employees where last name یەکسان بێ بۆ بۆ نمونە جۆنسن and employee ID گەورەتر بێت لە 80 ها and پاریش بەکارمانێ ناوتمان and و or ۆمانەیە بێ and وتمانە بێ ئەمیان true بێ هەبێ ئەبێ ئەمیشیان true بێ ئینجا جێبەجێ بێ ئەگەر هەردووکیان true نەبێ جێبەجێ نابێ باشە مەش لە کاتی خۆیان دووبارەیەکەینەوانێ کە هاتینە سەر بەکارێنانی مەرجەکان بە شێوەیەکی دوور و درێژتر ئێستا بابین بۆ یە حاڵەتی یەکەم last name یەکسانە بە جۆنسن یە سێری last name ەکە جۆنسن دەمە دۆزیەوە کاتەمە true دووەم ئەڵێ and employee ID گەورەتر بێ لە 80 کامیان گەورەترە لە 80 هیچیان تەنانەت جۆنسنەکەش هەژدەیە کەواتە هەژدە گەورەترە لە 80 ناخێ کەواتە یەکەمیان true ە دووەمیان false ە true false بە and false ەکە کەواتە چیە بە هیچ ناسرێت باشە ئاگاداری ئەمە بە بۆ یەکەم مەرجەکە تەبیق نەبوو هیچ ناسڕێتەوانێ ئەمە delete ئەمەیان جیاوازە تۆزی ئەمە syntax ێکی تایبەتیە ئەڵێ چی delete top 3 from employees where last name یەکسان بێ بە جۆنسن ئەگەر هاتوو بۆ نمونە لێرەیە با بڵین ئەمانە هەمووی جۆنسنە با بڵین ئەمە ئەحمەد ئەمە ئەحمەد ئەمە ئاوایە گریمان ئەدابنێن ئاوایە کینۆ بە ئەحمەد ئەمە گریمانەوە چی بۆکە بادابنێ ئاوای چی بۆکە ئەڵێ بڕۆ سیان پسڕەوانێ لە هەموو ئەوانی کە last name ەکانیان جۆنسنە وتومە سیان پسڕەوە ئاوتومە delete top 3 from employees where last name یەکسانە بە جۆنسن کاتێ چێ ئەم سیانەوە بۆسرێتەوە. سێرەکە جۆنسنێکی ترێ بەس نایسڕێتەوە بۆ تۆ توتە سێ دانم بۆ بسڕەوە باشە بەو شێوە تاوانە میش لە حاڵەتێکی تایبەتیا بەکارێندرێ واتە هەر لە خۆتەوە ناتوانێمانە بەکاربێنی وردە وردەینە سەروانی کە پرسیاریەتە پێشەوانی کوریەتە پێشوانی تۆش وەڵامی کوریەکان بەپی پرسیارەکە کۆدەکە ئەنووسی بوویت وەڵامەکەی بەپی ئەوەیە باشە ئێستا ئەگەر کۆدێکی تر بۆ delete بنووسین گریمان ئەمەی خۆمان ئەڵێن چی delete from employees where چه where م بەکارێنە ئەڵێم چی where employee employee ID گەورەتر بێ بۆ گەورەتر بێ لە چەند لە لە دوانزە and and first name first name ەکەی یەکسان بێ بە چی بۆ نمونە بە ئەحمەد واتە سچین بۆکە ئەمە and بەکار هاتووە ئاگاداری ئەوە بین and بەکار هاتووە بێ ئاگاداری ئەوە بین and بەکار هاتووە and ئەبێ چێگا یا بۆ table ی employee ئەڵێ employee گەورەترە لە دوانزە بزانین employee ەکانی کە گەورەترن لە دوانزە بەڵێ کاتە لە دوانزە و سیانزە وەژدە و پانزە شمولیەکە ئەمە یەک جارێ ناچێ بیسڕێتەوە چکە سێری ئەمەی تریژەکە ئەڵین کاتێک لە first name یان ئەحمەدە باش بزانین کامیان first name ی ئەحمەدە ئەمەیان first name ئەحمەدە مەش ئەحمەد ئەم دوانە ئەم دوانە شمول ناکرێت چکە هیچ تیانیمش ناو ئەحمەد نییە بۆ لەبەرەوەی مە true false false true false false true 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 ەکە true ئەمە دوانزەیە دوانزە گەورەتر لە دوانزە نەخێر کاتە میشمولی ناکە کاتە بەس سیانزەکە ئاسرێتەوە باشە بە سیانزەکە گەرمە or وایە چییە هەمووانی کە گەورەترن لە دوانزە کاتە ئەمەی ئەم سیانەی شمولیە کرد سیانزە وەژدە و پ گەورەتر لە دوانزە ئەمەیە سڕیەوە چکە or ئەڵێ هەر کامێکیان جە دوای first name ئەوەی ئەحمەدی تایە کاتەمێش ئەحمەدی تایە true ە کاتە ئەمیش یەسڕیەوە کاتە ئەو کاتە بەس or ەکە بواە بەس or ەکە بواە ئەمەی هەم یەسڕیەوە بۆ ئەمە یەکەمیان مەرجی دووەمی بەسرا تطبیقە بێ ئەمەی دومیان مەرجی هەردوو مەرجەکەی بەسرا تطبیقە بێ دوانەکەی ئاخیر مەرجی یەکەمی بەسرا تطبیقە بێ کە گەورەترە لە دوانزە ئەمەش بەنسبەت سڕینەوەی داتای ناو table ەکان truncate دەمێنێت truncate حاڵەتێکی زۆر زۆر تایبەتیە کە لە کاتی خۆشیان دووبارەیەکەین و باسیەکەین syntax ەکەی truncate table ناوی چی ناوی table سێرەکی ئەمیش هەمان شتی delete دەکا بۆ truncate table بەکارێنرێ بۆ سڕینەوەی هەموو داتای ناو table ەکە باشە کە هەمان ئیشی چیەکە هەمان ئیشی delete دەکا باشە هەمان ئیشی delete دەکا بەڵام جیاوازیەکی تریان هەیە قابل ئەمە هەر بەو شێوەیە دروست نەکراوە ئەگە بڵێم truncate table employees داتای هەموو table ەکەم بۆسرێتەوە ئەگە بڵێم delete from table هەر داتای table ەکەم بۆسرێتەوە کاتە جیاوازیان چییە جیاوازەکەی بەم شێوەیە ئەگەر هاتوو delete بڵێم delete from table بە ئەمە بێنمە ئێرە بۆی وازحتر بێت delete from table ئەم توانی where بەکاربێنم لە delete ەوە بوو بەس لە truncate تا ناتوانم where بەکاربێنم کاتەوە یەکێکە لە جیاوازیەکانی دانانی مەرج بۆ فلتەرکردنی record ەکان کە بمەیە بیسڕمەوە لە delete ە ئەمەنتوانی بەس لە truncate ە ناتوانم ئەمە دوو بە هیچ شێوەیەک ناتوانم داتای ئەو table ەی کە سڕیمەتەوانێ ئەگەر truncate بەکاربێنم بیێنمەوانێ ناتوانم بێن چکە بۆ مەجای هێنانەوەی داتا دوای سڕێنەوەی داتا هەیە بەڵام لە delete ە ئەتوانین داتای table ەکەم بگەڕێنمەوە لە کاتێکا بە delete سڕیمەتەوە بەڵام ئەگەر هاتوو بە truncate سڕیمانەوانێ ئەو داتایە بە هیچ شێوەیەک قابیلی گەڕانەوە نییە بە تەکنیکەکانی database خۆی باشە truncate ئەمە جیاوازی دووە کاتە جیاوازی یەکەم delete دەتوانین where بەکاربێنین truncate ناتوانین where بەکاربێنین جیاوازی دووەم ئەوەیە کە لە delete ە ئەتوانین داتاکان دوای سڕینەوەشی بێنینەوە truncate ناتوانم دوای سڕینەوەی داتاکان داتاکانم بێنمەوە باشە خاڵی سێم truncate زۆر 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 سەریعترە لە چاو delete ا بۆ سڕینەوەی داتا بۆ سڕینەوەی داتای هەموو table ەکە باشە truncate زۆر زۆر خێراترە بۆ سڕینەوەی داتای هەموو table ەکە لە چاو delete ە کاتە تو ئەگەر table ەک تەبە 1 میلیۆن record ە پێدان پێ دەڵێن ئەڵەن کاکە وەرە داتای ئەم table ەمان بۆ بسڕەوە هەموویمان بۆ بسڕەوە باشە کامیان بەکاربێنی باشترەوە ناشمانێ ئەڵێ داتاکانمان ناوێت کێشەمان نییە کاتە truncate بەکار خێراترە سەراترە و قابلیەتی گەڕانەوەی داتاکانیش توانین بڵین zero یە نزیکە لە zero truncate کاتەوە جیاوازیە ئەوەی کە منێتەوە class activity بۆ هەفتەی داهاتووە کە قسە لەسەر چیەکە لەسەر truncate و لەسەر delete دەکا ئەم class activity ە بێ ئاگادار بن بۆ خۆتانە و ئەکرێ quiz ێکی شیتیا بکەین وی زۆر بە وردی جیاوازی بینی delete و دی delete و truncate بزانن سێ جیاوازیم پێوتن جیاوازی چوارەمیشتان پێ ئەڵێم truncate DDL truncate DDL ئیش لەسەر structure ی داتاکە ئەک بۆ سڕینەوەی داتاکان ڕاستە داتا ئاساتەوە کەچی DDL یش ئەمە بەدەست ئێمە نییە ئەمە نیزامی database وا داینەوە delete from employees ئەمیان چییە DML DML کاتەوە چوارەم جیاوازیە کە ئەبێ ئاگاداری بن ئەم کۆدانی کە هەمووی هەیە لە عملەکە بەیانی تاقیەکەنەوانێ و یەک یەک خۆتان پێویستە لەسەر ئەم کۆدانە ڕابێنن.